سەرەتا دێمە سەر ئەم نقطەیە کە فەرمووی فخرج منها خائفا يترقب، لە شار دەرچوو، بە صیفەتی ئیسمیش ئەفەرمێ خائفا. خائفا اسمی فاعلە، واتە صفەتێکی بوو بە صفەتێکی سابت پێیەوە، هەست بەم صفەتە سابتەشەکەین بەردەوە، ئەم صفەتە بەردەوامەش هەست پێەکەین. پاشان فەرمێ يترقب، چاوەڕوانی شتێکە ڕوو بدە، چاوەڕوانی گرتنی خۆیەتی یا چاوەڕوانە خەبەرێکی بدەنێ، یان يتلفت سەیری ئەم لاولای خۆیەکە و ئەترسێ بێگومان چونکە یەکێکی لەوانە کوشتووە. قال ربي نجني من القوم الظالمين. ئینجا فەرمێ ولما توجه تلقاء مدين. ولما توجه تلقاء مدين قال عسى ربي أن يهديني سواء السبيل. توجه هەر ڕووی کردە ئەو شوێنە، ڕووی کرد مەدیەن، بێوەی ڕێگا بزانێ، بێوەی زادی سەفەر ئامادەکە، بێوەی ئیستعدادی نەفسیشی بۆ ئەو سەفەرە هەبێ، ئایا چەند دوور و درێژە و چەندە. هەروەکو چۆن سەیدنا ئیبراهیم فەرمووی إني مهاجر إلى ربي، یعنی سەیری ئەم تەوەکولە کە ئەم پێغەمبەری خوا سەیدنا ئیبراهیم هەیەتی و ئەم بەڕێزەش کە خوای پەروەردگارە فەرمێ واصطنعتك لنفسي، ئەم هیجرەتەی چۆن کردووە. پاشان سەیدنا ئیبراهیمیش کە ماڵ و مناڵەکەی بواد غير ذي زرع داناوە لەوێ. ئەم تەوەکولە گەورەیە کە ئێمە پێویستیمان بەوە هەیە بزانین چۆن تەوەکول بە خوای پەروەردگارە بەستین و چۆن ئیستیجابەمان لەگەڵ قەدەرە ئەبێ و چۆن هەست پێ ئەکەین بەوەی کە خوای پەروەردگار سەرپەرشتیمانەکە. تلقا لە زمانی عەرەبیا کە لەسەر وەزنی تیفعالە کەم ڕێکەوێ، کەم کەلیمە هەیە، وەکو تمثال، وەکو خوای گەورە فەرمێ وإذا صرفت أبصارهم تلقاء أصحاب النار، یعنی ڕووبەڕووبوونەوە. تلقاء لێرەوە ڕۆی بەرەم ئەم ئیتیجاهە یان بەرامبەر بە یەکن، تلقاء أبصارهم، ئەمەش بە هەمان شێوەیە تلقاء أصحاب النار. مەدیەن قومی مەدیەن، مەدیەن کوڕی ئیبراهیم، ئیبراهیمی خەلیل، سەیدنا ئیبراهیم. مەدیەن زاوای سەیدنا لوط بوو، هەموو قەوم و خێش و نزیکن لە یەکتری. ناوچەکەی ناوچەی مەدیەن چەندین گوندی تایە، چەندین شارۆچکەی تری تیا بووە. ئەیکەش هەر یەکێکە، ئەصحاب الئەیکەش هەر لە جوگرافیایە، هەر لە نزیکی ئەم مەدیەنەیە کە هەمویان سەیدنا شوعەیبیان بۆ هاتبوو علی نبینا علیه الصلاة والسلام، 25,000 میل بوو، خۆی خەڵکەکەی 25,000 ببورن 25,000 نفوس ئەبوون خەڵکەکەی، و مەسافەکەش 45 میل بوو کە سەیدنا ئیبراهیم سەیدنا موسا بڕی بووی، مەسافەیەکی ئێجگار زۆرە. ناوچەکە لە باکووری حیجازە، باکووری حیجاز و بەرەو خلیجی عەقەبە و دێتەوە بۆ مەعانی ئوردون، ئێستا کە لە جنوبی ئوردونە، هەموو نزیکی دەریای سوورە، لە بەینی تەبوک و مەعانە بەرەو خلیجی عەقەبە، ئەو مەسافە جوگرافیایە گەر دائیرەیەکی بۆ بکێشین ئەکەوێتە ئەوێ، ئەبەو شێوەیە بوو. ئینجا دوایی ئەمانە تێکەڵ بە عەرەب زۆر بوونەوە، وردە وردە بوون بە عەرەبی مستعرەبە، یەعنی ئەو عەرەبان ئەوانەی کە عەرەب نەبوون لە ئەساسا دوایی بوونەتەوە بە عەرەب. ئەمە قەومی شعیبە. وسيدنا موسى على نبينا عليه الصلاة والسلام ولما توجه تلقاء مدين بەم شوێنانەیە ڕۆیشت، هاتە دەرەوە یەکەم جار بەرەو ئەرضی عەمالیقەی پێوترێ، ئەوەی کە یاسر عەرەفا زۆر جار فەخری پێوە کردن. ئەنجا دێتەوە بۆ سەر قەومێکی تر ناوی قەومی ئەدۆمینە، ئەنجا دێتە سەر ناوچەیەکی تر پێڵەن بلاد النبط، ئەنجا دێتە سەر مەدیەن. یعنی مەسافەیەکی زۆر ڕۆیشتووە، 45 ڕۆژ مەسافە، 850 میلی بڕیوە هەتا گەیشتۆتە ئەو جێگایە. ولما ورد ماء مدين، لام حرفی تەوقیتە، بۆ کاتە، تەوقیتی وجودی شتێکە کە بە وجودی غەیری ئەوەیە، شتێکی ئەوی ترە. ورد یعنی هات، گەیشت، وصل ماء مدين، دیارە ئەو شوێنانە هەمووی کاتی خۆی یان بیر بووە یان کانیاوێک بووە یا باخ و مێرغوزارێک بووە، خەڵکەکە لەوێ لەو دەوروبەرە نیشتەجێ بوون. و ئێرەش کە فەرمێ ماء مدين، دیارە ئەو ئاوە ئاوی سەرچاوەی ڕئیسی شارەکەیان بووە. ئینجا فەرمێ وجد عليه أمة من الناس، ئوممە. لێرەیە یەعنی جماعة من الناس، کۆمەڵە خەڵکێک، بەڵام ئوممە لە قورئانا بە زۆر شێوە و مانا هاتووە، وادکر بعد امە یەعنی پاش زەمەنێک بیری کەوتەوە. کنتم خیر امە اخرجت للناس کۆمەڵە خەڵکێک کە پەیامی هەڵگرتووە. کان ابراهیم امە بە تەنیا بۆ خۆی ئوممەتێک بوو، چونکە هەم پێغەمبەر بوو هەم پەیامی خوایی هەڵگرتبوو و ڕوشد و عەقڵ پێشکانیشی گەورە بوو. ووجد من دونهم، من دونهم یعنی لە شوێنێکی تر لە کەنارێکەوە، ئەمانە لێرن و ئەو لە کەنارێکی دون ئاوا بەکارێن، دائما دون بۆ خواروتر بەکارهێنرێ، وما دونهم ومن دونهم بەم شێوەیە بەکارهێنرێ. ووجد من دونهم امرأتین تذودان، سەیری کرد دوو ئافرەت لەو لاوەن مەڕوماڵاتەکانیان گرتووە نایانەوێ تێکەڵ بە مەڕوماڵاتی ئەو خەڵکە ببێ، چونکە ئەو خەڵکە لەسەر ئاوەکەن و هەریەکە خەریکی ئاودانی مەڕوماڵات و حشتر و ئەوانیان. لێرە تەماشاکەین خوای پەروەردگار بەم شێوەیە باسی سەیدنا موسا ئەکا بینەوە سەر ئایەتەکان ئەفەرمێ ولما توجه تلقاء مدين هەر ڕووی کردە مەدیەن خۆی بێ ئەوەی ڕێگا بزانێ ئەم تەوەکولە گەورەیە یعنی خەڵکانێکیش بەڕاستی لەم سەردەمە شاوایە گەر بەڕاستی تۆ تەوەکولت بەخوای پەروەردگار یەقینت هەبێ کە بتگەێنێتە جێ و لە قازانجی خۆشت بێ ئەتگەێنێتە ئەو شوێنە قال عسى ربي أن يهديني عسا بۆ خوای پەروەردگار و لەکە لە قورئانا هاتووە وەکو ئیبن عەباس ئەفەرمێ ڕەجائێکە کە دێتە دی عسى ربي أن يهديني سواء السبيل. دیسان گەڕاوەتەوە سەر هیدایەت دانەکە، گەڕاوەتەوە سەر پشت بەستن بە خوای پەروەردگار، دوای ئەوەی ئەخذ بالاسبابەکەی کردو. ئەخذ بالاسباب چییە؟ ئەزانم ئا لێرەوە هیجرەت کەم. پاشان تەوەکولەکەی بە خوای گەورە مهمە. ئومێدیشی بەوە هەیە کە یەهدینی، یەهدیش هیدایەتدان یعنی الدلالة والبیان. ڕێگاکەت پێ نیشانەدا بۆشت ڕوونەکات و ئەم ڕێگا ڕئیسێ بۆ کوێ چێ ئەم فەرعیانە چۆنە ڕوە المهم ئەمەی خستۆتە دڵیان ئەفەرمێ بەڵکو خوای پەروەردگار ئاوا هیدایەتم بدا بۆ سواء السبیل سەبیل ڕێگایە سەوائیش ڕێگای ڕاستە ڕێگای ڕاست ئەشێ بە شێوازی مەجازی بەکاربێنرێ وەکو ئەڵێن الحمدلله ئێمە لەسەر ڕێبازێکی ڕاستین ئێمە الحمدلله خوای گەورە هیدایەتی داوین بۆ ڕێگای ڕاست مەبەستمان ئیسلامەکەیە ئەجا فەرمێ ولما ورد ماء مدين کاتێک کە هات و گەیشتە ئەوێ ئەم پیاوە بەڕێزە غەریبە 45 ڕۆژە بەڕێوەیە ماندووبوونێکی زۆری چێشتووە بەڵێ بەناو خەڵکی تریشا هاتوو بە تێکیل خۆ 45 ڕۆژەکەەوە نییە کە نانی نەخواردبێ یان ئەوەی کە خواردوێتی گژ و گیایەکە یان گەڵای دارە یا هەر شتێکە خواردنەوە بەردەستی کەوتبێ یان کەسانێکی تر میواندارەتیان لە ڕێگایە کردبێ وەکو ئەو قەومانەی کە هاتووە المهم گەیشتۆتە ئەم شوێنە وجد عليه أمة من الناس کۆمەڵە خەڵکێکە بینێ بەڵام پێی سەیرە دوو ژن لەو لاوە وەستاون ئەی ئەم پیاوانە بۆ ئەوەندە ناجوامێرن یارمەتی ئەو دوو ئافرەتە نادەن باشە بۆچی ئەوان پێش خۆیان ناخەن پێشتر مەڕوماڵاتی ئەوان ئاو بدەن بۆیە سەیدونا موسا علی نبینا علیە الصلوة والسلام ئەم پیاوە بەڕێزەی کە لە ماڵی فرعونا گەورە بووە بەڵام ئەخلاقی فرعون و حاشەکەی وەرنەگرتووە لە ناو ئەو هەموو زوڵم و جەبەروتەی طغیانە گەورە بوو هی تاغوتانی فرعون و هامان بەڵام پیاوێکی جوامێر و بە شەهامەتە دلێر و بە ئیرادەیە زۆری پێ سەیرە کە ئەو دوو ئافرەتە ئاوان. بۆیە دێتە پێشەوە لێیان ما خطبكما دیارە زمانی یەکتریشیان زانیوە. هەروەکو چۆن ئەو قەومانە ئەم منطقەی مەدیەن کەنعانین منطقەی ئەولاش فرعونن خەڵک هاتوچۆ و تیجارەتی هەیە هەروەکو چۆن کوردێک ئێستا لە کەرکوک تورکمانی و عەرەبی و کوردیەکە ئەزانێ یا کوردێک کە لە ئێرانە فارسەکەش ئەزانێ و عەرەبیش فێر بووە و هەروەها وەختێک کە ئەوانە بینێ قال ما خطبكما خطب پرسیارێکی زۆر جێ تەعەجوبە بەوەی کە نامەعقولە یان نائاساییە وەکو سەیدنا ئیبراهیم خواردنەکەی نزیک میوانەکانی کردەوە بەڵام ئەوان فلما وەختە دەستی دەستیان نەگەیشتە خواردنەکە ترسێکی لە دڵی نیشت فقال ما خطبكم أيها المرسلون ئەی باشە ئێوە کە پێغەمبەر ئێوە کە نێرراون بۆچی هاتوون؟ کە لە ماڵی منیش نان ناخۆن؟ قالوا انا ارسلنا الى قوم لوط، ئێمە نێرراوین بۆ سەر قەومی لوط، ئەڕۆین بۆ ئەوێ. حاڵەتەکە ئەم ترسە دروست دەکا. لێرەشا کە ئەم بەم شێوەیە فەرمووی قال ما خطبكما، ئەجا سەیری وەڵامی ئەم ژنانە کە سبحان الله لە هەموو چیرۆکەکەیە، ئاەتەکەی دوایی تریش کە دێمە سەری، قسەی کورت زۆر ناڕوا بەدەم کابراوە، ئەوەندە بەیانەکە کە پێویستی قسەکردنەکە ئەخوازێ بە شێوەیەکی سەریح، ڕوون، ئاشکرا، منجە منجی تیا نییە، شەرم شەرم کردنەکەشی وای لێ ناکا بۆی تەعبیر نەکرێ. کەلیمەکانیش بەو شێوە جواب ئەداتەوە، چونکە مە پیاوێکی غەریبەیە، غەریبە نامەحرەم بەمان. قال ما خطبكما قالتا، هەردووکیان. کە بە نۆرە هەر یەکیان قسە ئەکەن و تەکمیلەی ئەم عیبارەتانە ئەکەن بەم شێوە جوانە پڕ ئەدەبە یەکسەر وەڵامەکە ئەدەنەوە. قال ما خطبكما ناڵێن وەڵاهی ئەوە تا لێرەین و وەزعەکەمان ئاوایە و ئێمە دوو ئافرەتین و قسەی زیادەی تیا ناکەن. قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير. وتیان ئێمە مەڕوماڵاتمان ئاو نادەین هەتاوەکو ئەو شوانانە لێ ئەبنەوە و دەست هەڵەگرن لە ئاودانی مەڕوماڵات و حشترەکانی خۆیان و أبونا شيخ كبير. بۆی لێ نەپرسێتەوە، مەجال نەکاتەوە جارێککە ئەم پیاوە بپرسێ بڵێ ئەی باش ئێوە باوکێ، برا، کەس و کارێک، مامێک، کەسێکتان نییە؟ ئەمە قسەی زیادە بوو. وەڵامی پێش پرسیارەکەیە. قالتا لا نسقي حتى يصدر الرعاء، ئەوان تەواو بن و ئەڕۆنەوە. يصدر یعنی ينتهو، إصدار لەویا یعنی کۆتایی پێهێنان بە ئاودانەکە. رعاء یعنی شوان، جمع رعاة. ئەم رعاءانە ئەمانەی کە سەرپەرشتیار و بەخێوکاری ئەو حەیوانانەن، شوانن یا خاوەن مەڕوماڵاتەکەن، ئەمانە لەسەر بیرەکەن، خاوەن هێزن، دەسەڵاتیان هەیە. لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير، باوکیشمان پیرە، کەوابوو یعنی برامان نییە، ژنە لە شیمە و لە جوامێری کوڕ نییە باوکی بێ بۆ ئیشەکە. ئێ باوکیشمان شەیخە، واتە پیرە، وە کەبیریشە، یعنی عمری لە هەفتایە، با بڵێن عمری لە ساڵانێکی بەرەو ژوورایە، کەهلە. وأبونا شيخ كبير فسقى لهما. ئەمە سەیری کەن زۆر شتێکی گەورەیە. فسقى لهما ئەمە ئیرادەی ئەوێ، کابرایەکی غەریب نەدی و نەناسی و ئەو جوامێریەی تایە قبول ناکام هەموو پیاوە لەوێن، هەر یەکسەر خۆی ڕۆیشت و بەردەکەی لابرد و ئاوی دەرهێنا. فسقى لهم ناشیان ناسێ، بەڵام ئەمە جوامێریەکە لەسەر ئافرەت بکەیتەوە، جوامێریە ڕێ کورسێکە چۆڵکەی بۆ ئافرەتێ. ئەوە ئێستا بە سەبەبی قیەمی ئەوروپیە فوو ئەکا بە لوتی ژنانە، ئەڵێ نا خۆ من لە چیم کەمە، وا ئەزانێ بەزەییمان پیا دێت. ئەوە بەزەیی نییە، ئەوە ڕێز لێگرتنێکی زیادەیە کە بۆ ئافرەتەکەی دەرەبڕین. ئەژینا تۆش دەتوانی بە پێوە بێ ئەوەندە سەعاتێک کە لە ناو پاسەکەین لە قیتاراین، بەڵام کە من هەڵستم بۆی جەنابت دانیشی احترامێکی زۆرترە لە خۆت. بەڵام ئێستا ئافرەتی ئەوروپیان وا لێ کردو، ئافرەتی ڕۆژاوایی پیاو مەگەر هەر دەرگاکەی بۆ بگرێ، وەندە کە خۆ دەڕۆیتە دەرەوە دەرگاکە بگری تاکو ئەو دێ، هەرەوەندە احترامێکی هەرەوەند. بەڵام سەیری ئەو هەموو احترامە کە لای خۆمان لە ئافرەتە گیرا. ئێمە مناڵ بووین قیەمی کوردی ئاوا بوو، ئافرەتێک کە ئەهات پیاوەکان پشتیان ئاوا وەرگێڕا، قسەیان لەملاترەوە کرد و بۆی ئافرەتەکە بە حڕێتی خۆی بتوانێ بڕوە. بەڵام سەیری ئەو ئەخلاقە لە مەدای 40-50 ساڵێکا چەند گۆڕا، سەیری ئەو ئەخلاقە لە مەدای 15 ساڵە چەند گۆڕا کە احتیلال هات چی فێرکردن. ئێمە پێویستیمان بە تۆبەکردنێک هەیە لە ئەخلاقی احتیلال، بۆی بگەڕێنەوە سەر ئەخلاقی باب و باپیرانی خۆمان. تۆ سەیری ڕێزی ئافرەت، چێ ڕێزی ئافرەتی لایە هەمووی بە چاوی جنسەوە تەماشایەک. بەڵام ئەگەر ڕێزێکی وان لێگر وەکو ئەم ئادابەی کە قورئان فێرمانەکە، ئەجا سەیری ئوسلوبی قورئان و ئەم پەروەردەبوونە. فسقا لهما، دوایەوە مرتاحە، ضەمیری مرتاحە، چونکە ئیشێکی باشی کردو، پیاوەتی و چاکەیەکی کردو. ئەجا ئەفەرمێ ثم تولى إلى الظل، تولى گەڕانەوەیەکە بۆ سێبەرەکە، یعنی پێچێ ئەو خۆی کە هاتووە پێشتر لە بن سێبەری دارەکە دانیشتووە، دوای دیمەنەکەی کە ئاوا بینیوە سەیرەکە لەو لاشەوە دوو ئافرەتن، هەستاوەت یەکسەر ڕۆیشتووە و ماڵیاتەکەی ئەوانی ئاو داوە، ئینجا گەڕایەوە بۆ سێبەرەکە. بزانن چۆنە فەرمێ چی؟ فقال ربي إني لما أنزلت إلي من خير فقير. خوایە جا سەیری ئوسلوبی قورئان و عیبارەتەکانی کەن خوایە من لەم حاڵەتەی کە تۆ ئەمانەت بۆ هێناومەتە خوارێ من هەر محتاجم فەقیرم پێی ئەم فەقیرێتیە چییە؟ سەیری ئوسلوبی قورئانەکە کە یەکەمە فەرمێ ئینی لما ئەنزلت ئیلی من خیر ئەنزلت لە ئاسمانەوە دێتە خوار کەوابوو فەوقیەتێک بۆ خوای پەروەردگار بڕیارەدە و پێشتریش بۆت ناردوم چونکە ئەنزلتە فعلی مضارعە فعلی ماضیە یعنی خوایە من وەکو ئەوەی کە پێشتر بۆت ناردوومەتە خوارەوە لە خێر من محتاجی هیترم محتاجی هیدایەتم محتاجی ئەمانم محتاجی هیدایەت و ڕێپیشاندانم محتاجی نانم پاشان ئەفەرمێ ئینی لما ئەنزلت ئیلی من خیر فقیر هەر ئەم عیبارەتە سوپاسکردنە لەسەر نیعمەتێک کە پێی بەخشیوە پێشتر سوپاسکردنی خوای پەروەردگارە لەسەر ئەوەی کە پێی بەخشیوە بە ئومێدی زیاتر لە ئین شەکەرتم لە ئەزیدەنەکم بەو ئومێدەکە یا ڕەبی خوایە من زۆر سوپاست دەکەم لەوەی کە هەمووی پێشووتر لەو خێرەی کە بەسەرما ڕژاندت نارتە خوارەوە محتاجیشم بە هەردووکی جا عیبارەتەکە یەک عیبارەتە ئینی لما ئەنزلت ئەنزلت ئیلی من خیر فەقیر هەردوو عیبارەتەکە گرێتەوە خیر چییە؟ ئەوەیە کە نەفعی پێوە بێ ئەشێ کەسێک سەروەت و سامانی هەبێ بەڵام قازانجی بۆی نەبێ ولا تعجبك أموالهم ولا أولادهم ولا تعجبك أموالهم وأولادهم إنما يريد الله أن يعذبهم بها في الدنيا وتزهق أنفسهم وهم كافرون. سەروەت و سامانیان هەیە بەڵام چی ئیستیفادەیەکی بۆیان هەیە؟ هیچ. پاشان ئەفەرمێ ئەنزەلتە بۆی ئاماژە بێ بۆ ئەوی کە جەنابت بەخشیوتە خوایە تۆ داوتە پێم و لەسەرەوەش ناردوتەتە خوارەوە نیعمەتیش لەسەرەوە دێ کەوابوو چاوەڕێی نیعمەتی ترم نەک لەسەر ئەرز چاوەڕێی نیعمەتی لای خۆتم ئەو تەسلیم بوونە جوانەش.